ڕەمەزان مانگی چاکەکاری و بەخششە، مانگی ماڵ بەخشینە. من فطر صائما فله اجر صیامه. یەک ڕۆژووان ببیتە سەبەبی ڕۆژوو شکاندنی و خواردنی بدەیتێ بەقەدەر ئەجری ئەو ڕۆژووانە خێر بۆ تۆ نووسراوە. کەواتە ئەمڕۆ تۆ دوو ڕۆژوت گرتووە، ڕۆژوویان خۆت گرتت، دووەمیشیان ئەو مسوڵمانە گرتی کە تۆ ئیفتاری صائمت بۆ کرد. كان رسول الله صلى الله رسول الله صلى الله عليه وسلم أجود الناس بالخير وأجود ما يكون في رمضان. پێغەمبەری خوا زۆر سەخی و کەریم و بەخشندە بووە و لە هەموو کاتێکیش بەخشندەتر لە مانگی ڕەمەزاندا. ئەم مانگە هەدەفێک بۆ خۆت دابنێ، ئامانجێکت هەبێ لەم مانگەدا من ئەوەندە ببەخشم. مەترسە ئەی مسوڵمان، خوای گەورە دەفەرمێ ئەنفق ئونفق عەلەیک، ببەخشە من پێت دەبەخشمەوە. واللهی کولی ڕۆژێک دوو ملایکە دادەبەزن، یەکیان دەڵێ اللهم اعطی منفقا خلفا ويقول الآخر اللهم اعطی ممسكا تلفا. یەکێ لە فریشتەکان دەڵێ ئەی خوایە ئەوەی ئەمڕۆ لە پێناوی تۆ ماڵ دەبەخشێ بۆی بێنیتەوە جێ بەرەکەتی تێخەی کە قبوڵە لای خوا دوعاکە. دووەمیشیان دەڵێ خوای گەورە ئەوەی ئەمڕۆ دەستی گرتووە و بەخیلە و هیچ نابەخشێ ماڵەکەی بە تەلەف دەی، ماڵەکەی بە زایە دەیت و نەیهێڵی. ئەی ئەو کەسەی تا ئەمڕۆ فێر نەبووی ماڵ ببەخشی، ڕەمەزانە مانگی ماڵبەخشینە، خۆت ڕابێنە، خۆت فێرکە، بزانە چۆن خوای گەورە بەرەکەت دەخاتە ژیانتەوە.